والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. خۆشحاڵین لە هەفتەی هەفتەم لە شەرحی کتابی التبیان بە فەزلی خوای گەورە دەست پێ دەکەین. ڕەجامان وایە خوای گەورە بەرەکەت بخاتە کاتەکە و هەروەها ئەوەل و ئەخیریش ڕەجامان وایە خوای گەورە لێمانی قبول بکە یا رب العالمین. گەیشتبووینە الباب الرابع في آداب معلم القرآن ومتعلمه. الباب الرابع واتە سەرە بابەتی چارەم کە باس لە ئادابەکانی معلم و هەروەها متعلم ئەوەی کەوا قوتابیە باسی هۆردووکان دەکا وەکو دەڵێ هذا الباب مع البابين بعده هي مقصود هذا الكتاب. فعلا ئەو بابەتە و لەگەڵ دوو بابەتی دوای ئەوەش دەڵێ مەبەست لە کتابەکەی ئێرەیە، وەکو بڵێ ناوەڕۆکی کتابەکە و مەبەستەکە لێرەیە. وهو طویل منتشر جدا، لە ئەسڵی خۆشی ئەو بابەتە وەکو دەڵێ دوور و درێژە، زۆر فراوانە، واتە زۆر بەڵگەی لەسەرە لە ئایات و لە حەدیث، بەڵام وأنا أشير إلى مقاصده مختصرة، بەڵام دەڵێ تەنها من ئاماژە بە ئەو شتان دەکەم کە مەبەست و وەکو بڵێی ناوەڕۆکەی باسی ئەو بابەتەی دەکاتن بە پوختی، فی فصول، دەیکاتە چەند فەسلێک، واتە وەکو لە کتابەکەی لای ئێوەش دیارە دەیکات چەند فەسلێک. لەبەرچی با بڵێن کردیتە چەند فەسلێک؟ لیسهل حفظه وضبطه ان شاء الله تعالی، تاوەکو ئاسان بی کاتێکەوە دەیکاتە چەند بابەتێک تاوەکو ئاسان بیتن لەبەرکردنەکە و زەبتکردنەکەی. وەکو لە سەرتاش گوتمان بەڕاستی ینی بە تایبەتی عولەما، عولەمای قەدیم و ئێستاش ینی زۆرێک لە طلابی علم متونی علمی لەبەر دەکەن، یانەوە هیچ لە پاشی قورئانی پیرۆز و لە پاشی ئەحادیث متونی علمی لە هەر بابەتێک مەتنێک لەبەر دەکەن. ئەوەش زیاتر وەکو تەئکید دەکاتەوە دەڵێ لۆیە ئەوهام لێ کردێ، لۆیە بە موختەسەری باسم کردێ، لیسهل حفظه، تاوەکو ئاسان بی حفظەکەی. اول ما ينبغي للمقرئ والقارئ، مقرئ چێە؟ ئەو مامۆستایە کەوا قراءەی بە کەسێک دەڵێ، قاریئیش دیارە تەلەبەکەیتی. اول ما ينبغي للمقرئ والقارئ ان يقصدا بذلك رضا الله تعالى، پێش هەموو شتێک مامۆستا و قوتابی پێش هەموو شتێک ئەسڵ وایە کەوا مەبەستیان لەو عیلمە و لە گۆتنەوەی دەرسەکە و لە وەرگرتنەکەی مەبەستەکە چ بی؟ ڕەزامەندی رب العالمین. زۆر زۆر مهمە بەڕاستی برایان. ئینجا بەڵگەی لەسەر دەینتەوە، ئەوەلەن ئایەت، دوای ئەحادیث، پاشانیش ئەقوالی عولەما. ئایەتی ژمارە 5 سورەتی البینە، بسم اللە الرحمن الرحیم وما امروا الا لیعبدوا اللە مخلصین له الدین حنفاء ویقیموا الصلاة ویؤتوا الزکاة وذلک دین القیمە ای الملە المستقیمە. رب العالمین دەفەرمێ وما امروا، طبعا دیارە سەرەتا کتابەکە باس لە ئەهلی کتاب دەکا، وما امروا الا لیعبدوا الله مخلصین له الدین، فەرمانیان بە هیچ پێ نەکرابوو ئیلا بەوە نەبی، یعنی حەسرەن فەرمانیان پێ کرا بتوان بە ئەوان و بە ئێمەش عیبادەتی الله تعالی بکەن، مخلصین له الدین. دین لێرە بە معنای چ دێ؟ طاعت، واتە طاعەتیان بەو پەڕی ئیخلاصەوە لە بۆ رب العالمین بی. کەواتە مخلصین له الدین واتە هەر طاعەت و عیبادەتێک دەکەن لە سەرەتای تاعەتەکەیان هەتا کۆتایی هەمووی دەبێ بە ئیخلاسەوە بی. ئیخلاس ئەوە نییە قۆناغ بیبڕی و کۆتایی پێ بێ، لە سەرەتای عیبادەتەکە هەتا کۆتاییەکەی پێویستە بە ئیخلاسەوە بی. مخلصین له الدین حنفاء، حنفاء أي مائلين ومعرضين عن الشرك إلى التوحيد. کەواتە حنفاء بە معنای ئەوەی دێ هەردیسان تەئکیدە لە بۆ مەبەست و مانای ئیخلاسەکەی، بەوەی کەوا ئیخلاسی لە بۆ اللە تعالی هەبی، خۆی لە هەموو شتەکانی تر بە دوور بێخی و بە تایبەتی خۆی لە شرک دوور خاتەوە بەرەو تەوحید رب العالمین، مستقیمین علی دین الاسلام. پاشان دەفەرمی ویقیموا الصلاة، ئیتر وەکو زانایان دەفەرموون. پاش ئەوەی کەوا خوای گەورە سبحانە وتعالی باسی لە ئەسڵی دین کرد کە مەسئەلەی تەوحید و پەرستنی ڕەب العالمینە بە ئیخلاص، ئینجا خوای گەورە سبحانە وتعالی باس لە فروعەکان دەکاتن، لە ناو فروعەکانیش گەورەترینیان بریتیە لە نوێژ، لۆیە وەکو دەگوترێتن بە سەراحەت لە ناو ئەرکانەکانی ئیسلامیش گەورەترین ڕوکن لە دوای شەهادەتەین نوێژە کە بەڕاستی زۆر زۆر گرنگی پێدرایە هەم لە قورئان هەم لە سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم هەم لە سەرەمەرگی پێغەمبەر صلی اللە علیە وسلم کۆتا وەسیەتی لە بە ئومەتەکەی دەفەرموو الصلاە الصلاە وما ملکت ایمانکم ئیتر بەڵێ لێردا دەفەرموو ویقیموا الصلاە ئینجا تەمەشا دەکەی لێرە و لە چەندین جێگای دیکەش لە قورئانی پیرۆز کە خوای گەورە باس لە نوێژ دەکا باس لە ئیقامەی دەکا واقیموا الصلاە ویقیموا الصلاە دیارە هەر لە لای لوغەتەوە مەسەلەی ئیقامە یان یقیمو لە قیامەوە هاتیە بەڵگەیە لەسەر ئەوەی کەوا هەر شتێک کە ئینسان بێوێ گرنگی پێ بدا لە بۆی هەڵدەستۆ سەر پێ کەواتە قیام بەڵگەیە لەسەر ئەوەی کەوا ئەو کارە گرنگی پێ دەدرێ ئیتر ئەوان لە لایەن لوغەتەوە و وەکو موستەڵەحەکیش و یقیم الصلاە ئەوەیە کەوا ئەنجامدانی نوێژەکان بحدودها وشروطها وارکانها هەموو شروط و ڕوکنەکانی تێدا بێتە جێ و لە باونە کە شتێکی زۆر گرنگی تێدا ئیقامە ئەوەی کەوا فی اوقاتها لە کاتەکەی خۆشی لەبەرئەوەی ان الصلاة کانت علی المومنین کتابا موقوتا پاشان ویوتوا الزکاە دیارە کە لە زۆربەی جێگاکان قورئانی پیرۆز لە پاش ئەوەی کەوا باس لە نوێژ دەکا باس لە زەکاتیش دەکاتن کە بەڕاستی نوێژ عیلاقەی بەینی بەندەیە لەگەڵ اللە تعالی، زەکاتیش عیلاقەی بەینی بەندە لەگەڵ دەوروبەرەکەی ئەویش هەر لە پێناوی خوای گەورەیە سبحانە وتعالی. ئینجا دەفەرمی وذلک دین القیمە ئیتر ئەوەیە دین القیمە وەکو باسیش کرای الملە المستقیمە واتە ئەوەی کەوا فەرمانیان پێکرایە لە ئەوەی فەرمانیان پێکرایە لە مەسەلەی تەوحید و ئیخلاص و هەروەها مەسەلەی نوێژ و مەسەلەی زەکات ئەوە ئەو دینەیە کەوا دین الاسلام المستقیم العادل ئەو ئیسلامەیە کەوا خوای گەورە دەیەوێت لە بەندەکانی پابەند بن پێی، ئەو دینە کەوا صراط المستقیمە لەسەر ڕاستەڕێیە وە هەروها ئەو دینەیە کە ئەو پەڕی عەدالەتی تێدایە. ئیمامی ڕازی ڕەحمەتی خوای لێ بی قسەیەکی جوان دەکاتن کاتێک کە لە تەفسیری ئەو ئایەتە کاتێک کە دەفەرمی، وذلک هو وذلک دین القیمە، دەفەرمی، ای البینە المستقیمە المعتدلە، ئەو دینەیە کەوا دینی وازح و ئاشکرایە، دینی ڕاستەڕێیە، دینی ئەو پەڕی ئیعتیدال و ڕێکی تێدایە. ئینجا قسەیەکی جوان دەکات دەڵێ، فکما ان مجموع الاعضاء بدن واحد کذا هذا المجموع دین واحد، کەواتە کوو با بڵێین ئەندامەکانی لاشەمان هەر یەک لەوانە ئەندامێکە بە تەنیا، چ قیمەتێکی نییە بە تەنیا، بەڵام قیمەتەکەیان لەوەیدایە کاتێک کەوا پێکەوە مەجموع دەبن لە کەسێکدا جەستەیەکی ڕاست و ڕێکی لێ دەردەچی کەوا دەتوانی کار ئەنجام بدا، ئیتر عەقیدەکەش ئەگەر عەمەلی لە دوادا نەیێ، عەمەلەکەش بەبێ عەقیدە دیارە مەتلوب نیە یاخود شتێکی لێ ئیجاد نابی کە خوا بیەوێ، لۆیە دەڵێ مەجموعی ئەوانەی کە خوای گەورە باس کرد ئەوە دینی قەییمەیە ئەو دینی موستەقیمەیە کە خوای گەورە لە بەندەکانی دەوێ. لە لومعە الاعتقاد ابن قدامە دەڵێ ئەو ئایەتە زۆرێک لە ئیمامە بەڕێزەکان وەکو ئیمامی زوهری و شافعی و ئەحمەد ڕەحمەتیان لێبی استدلال بەو ئایەتە دەکەن بۆی کەوا الاعمال داخلە فی الایمان. کە ئیعتیقادی ئەهلی سوننە و جەماعە کە بە فەهمی سەلەفی ئەو ئوممەتە ئەوەیە کەوا ئیمان بریتیە لە قەول و عەمەل، قول القلب و عمل القلب، قول اللسان و عمل الجوارح، ئیتر یەک لە بەڵگەکانیان ئەو ئایەتەیە کەوا خوای گەورە سبحانە وتعالی کاتێک کەوا باس لە ئیعتیقاد دەکا و باس لە عەمەلیش دەکا ئەوجا دەفەرمی ئەوە دین القیمەیە کەواتە ئەعمال کار و کردەوەکان داخلە لە لە ئیمان. فقد جعل سبحانە وتعالی اخلاص القلب وإقام الصلاة وإیتاء الزکاة کله من الدین. پاش ئەو ئایەتە ئینجا ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بی حەدیثی هینایتەوە ئەو حەدیثەی کەوا زۆر مەشهورە وفي الصحيحين عن رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. وإنما لكل امرئ ما نوى وەکو دەڵێ ئەوجە وهذا الحدیث من اصول الاسلام بەڵێ ئەو حەدیثە ئەسڵێکە لە ئوسولەکان، دیارە لەبەرئەوەی قەبولی هەر عەمەلێک دوو شەرتی پێویستە، یەک لەوانە پێویستە بە ئیخڵاسەوە بی کە ئەو حەدیثە باس لەو بابەتە دەکا، وە هەروەها شەرتەکەی دیش پێویستە سەواب بی لەسەر ئەو ڕێگا و ڕێچکەیە بی کەوا پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەنجامی دایە و فەرمانی پێ کردیە، لێ وەکو دەفەرمی ئەسڵەکەی تریشیان بریتیە لە چی؟ من عمل عملا لیس علیه امرنا فهو رد. ئیتر مەسئەلەی ئیخڵاس ئەوە یەک لە ئەسڵەکانە، انما الاعمال بالنیات، زانایان ئەوهای لێک دەنەوە، انما الاعمال بالنیات واتە ان الاعمال تحسب بنیە، کەواتە ئەو کاتە کردەوە حسابی لۆ دەکرێ کاتێکەوە بە نیەتێک ئەنجام درابی، ولا تحسب اذا كانت بلا نیە، حسابی لۆ ناکرێ ئەگەر هیچ نیەتی تێدا ئەنجام نەدرابی، هەرچەندە بە سەراحەت هیچ کردەوەیەک وەکو زانایان دەفەرموون ئەگەر خوای گەورە تەکلیفمان لێ بکا کردەوەیەک بکەن بەبێ نیەت ئەوە لە تەکلیفی ما لا یطاقە تەکلیفێکە کەوا ناکرێ لەبەرئەوەی هیچ کردەوەیەک بەبێ نیەت نابی ئیتر کارو کردەوە حسابی لەگەڵ دەکرێ لە قەدەر ئەو نیەتەی کەوا بە چ نیەتێک ئەنجام درایە، وانما لکل امرئ ما نوی، ئینجا بەشی دووەمی حەدیثەکە، وانما لکل امرئ ما نوی، ئایا ئەو بەشە وەکو تەئکیدە لە بۆ بەشی یەکەم یان مانایەش نوێ دەبەخشی؟ ئیمامی قورتوبی دەڵێت تەئکیدە لە بۆ مانا لە بۆ جوملەی یەکەم، فیه تحقیق تحقیق لاشتراط النیة والاخلاص فی الاعمال، دیسانش کەواتە ئەوە موئەکیدەیە لە بۆ جوملەی یەکەم لە بۆ ئەوەی کەوا تەئکید لەسەر ئەوەی دەکاتەوە کەوا نیەت و ئیخڵاس شەرت و مەرجە لە کار و کردەوەکان کەواتە موئەکیدەیە بەڵام غەیری ئیمامی قورتوبی تەوەجوهێکی کەشەیە کە بە شێوەیەش کە لێکی داتەوە بەوەی کەوا ئەسڵ لە قسە و لە کەلام و لە جوملە ئەوەیە کەوا مەعنایەکی نوێ بدا، مەعنایەکی تەئسیسی بی نەوەک مەعنایەکەی تەئکیدی بیتن، ئەویش ئەوەیە دەڵێن ئەو بەشە تفید غیر ما افادته الاولی واتە ئەو بەشە ئەو جوملەیە جیاوازە لەگەڵ جوملەی یەکەم، لان الاولی نبهت علی ان العمل یتبع النیە ویصاحبها کەواتە جوملەی یەکەم ئاماژە بۆی دا کەوا کردەوە بەدوای نیەتەکەیدا دەڕوا و لەگەڵ نیەتەکەی موساحەبەی هەیە لەگەڵ ئەوی دەبەسترێتەوە، کردەوە لەگەڵ نیەتەکەی دەبەسترێتەوە، لۆیە حوکمی هەو ئەو کردەوەیە لەسەر ئەساسی نیەتەکەیە، بەڵام جوملەی دووەم افاد ان العامل لا یحصل له الا ما نوی، جوملەی دووەم ئەوەیە کەوا ئەو کەسەی کە کردەوەکە دەکا هیچی لێ بەدەست ناکەوی مەگەر لە قەدەر نیەتەکەی نەبی، لە قەدەر نیەتەکەی نەتیجەکەی وەردەگریتەوە. ئیتر وەک گوتمان ئەو حەدیثە ئەسڵێکە لە ئوسولی ئیسلام وەکو ئیمامی نەوەوی دەڵێ، وروینا عن ابن عباس رضی اللە عنهما قال انما یحفظ الرجل علی قدر نیته وعن غیره انما یعطی الناس علی قدر نیاتهم. دیارە ئەو ئاثارانە لە با بڵێین خەتیبی بەغدادی لە کتابی الجامع لأخلاق الراوی وآداب السامع لەوێ هینایتەوە، مانایەکەی چ دەگەینی؟ مانای ئەوە دەگەینی قوی حفظ السلف لأن نیاتهم صحیحە یانی سەلەف سەلەفی ئەو ئوممەتە لۆیە حفظیان بەهێز بوو لەبەر نیەتەکانیان باش بوو اما المتأخرون فالنیات داخلها ما داخلها، بەڵام ئەوەی لە دوای ئەوان هاتن نیەتەکانیان ئەوەی کەوتە ناوی کەوتە ناوی، فضعف الحفظ، لۆیە حفظەکەیان لاواز بوو، توفیق اللە للعبد وحفظه له، کەواتە یارمەتیدانی اللە تعالی لۆ بەندە و پاراستنی لۆ ئەو بەندەیە، وحفظه للعلم والفهم، وە ئەو بەندەیەش میقداری ئەوەی کەوا چەند توانای هەیە علوم حفظ بکا و تێبگا لە بابەتەکان، یکون علی قدر اخلاص نیته وصدق قصده للە تعالی، لە قەدەر ئەوەی کەوا چەند ئیخلاصی لە نیەتەکەی هەیە، چەند سادق و ڕاستگۆیە لە داواکردنی خوای گەورە، لە قەدەر ئەوەی دەبی، لە قەدەر ئەوەی تێدەگا، لە قەدەر ئەوەی حفظیشی بە قوەت دەبی. پاشان دەڵێتن هەر ئیمام نەوەوی ڕەحمەتی خوای لێ بی، وروینا عن الاستاذ ابی القاسم القشیری، ڕیوایەت کرایە لە بۆمان، دیارە بە سەنەدێک دەگێڕیتەوە لە قوشەیری، ئیمامی قوشەیری کە ابوالقاسم عبدالکریم بن هوازن القشیری لە ساڵی. 376 ی هیجری لەدایک بووە، 465 هیجری وەفاتی کردیە و ناسراوە بە زین الاسلام، زین الاسلام، ئیتر و خاوەنی کتابی الرسالە القشیریە التی تعد مرجعا اساسیا فی علم التصوف ڕەحمەتی اللە تەعالای لێ بی دەفەرمی، الاخلاص افراد الحق فی الطاعە بالقصد، مەبەستی چییە؟ وهو ان یرید بطاعته التقرب الی اللە تعالی دون شیء آخر، واتە ئەو کەسە مەبەستی لەو تاعەتەی کە دەیکا یەک مەبەستی هەبی ئەویش چیە؟ نزیک بوونەوە لە اللە تعالی، التقرب الی اللە تعالی، تەنها و تەنها مەبەستی نزیک بوونەوە بی لە اللە تعالی هیچ مەبەستێش کەی نەبی لەوانە من تصنع لمخلوق ئەوە نەبی کەوا لەو کارو کردەوەی کە دەیکا تصنع بکا لە بۆ مەخلوقێکی واتە وا لە پێش چاوی وی خۆی چاک نیشان بدا لە بۆ کەسێکی مەخلوق ئەو اکتساب محمدە عند الناس یان ئەوەتا لە بۆ هەندێ ئەو تاعەتەی بکا کەوا خەڵکی سوپاسی بکەن ئەو محبە ئەو محبە مدح من الخلق یان ئەوەتا پێی خۆش بی پێی خۆش بی خەڵک مەدحی بکا پێی خۆش بی خەڵک مەدحی بکا ئەو معنی من المعانی سوی التقرب الی اللە تعالی نابی هیچ شتێکەی لەگەڵ دابی غەیری ئەوە نەبی تەنها و تەنها مەبەستی بەو تاعەتەی ئیخلاص بی واتە تەنها و تەنها مەبەستی تەقەڕوب و نزیک بوونەوە لە اللە تعالی لەبەرئەوەی بەڕاستی اللە لە قەدەر نزیکیت لە اللە تعالی سبحانە وتعالی هەموو سەرچاوەی سەعادەت و بەختەوەری لای ئەوە، لە قەدەر نزیکیت لەو، بە چش نزیک دەبی؟ بە تاعەت و عیبادەت، لە قەدەر نزیکیت لە ئەو، بەڕاستی بەختەوەر دەبی هەم لە دونیا و هەم لە قیامەتیش. قال ويصح أن يقال الإخلاص تصفية الفعل عن ملاحظة المخلوقين معنى هذه العبارة أن تنقي عملک وتصفیه واتە ئاگادار بە کار و کردەوەکانت تەواو بژار بکە خاوێنی بکە و تەسفیەی بکە بحیث لا تلتفت الی رؤیا الناس او مدحهم او رضاهم اثناء اداء الطاعە کەواتە کار و کردەوەکانت تەسفیە بکە واتە لە ئەسڵی نیەتەکەت ساف بکەوە بە هیچ شێوەیەک دڵت ئاوڕ نەداتەوە لۆ هیچ شتێک کە غەیری اللە تعالی نەبی ئەو دڵەت ئاوڕ نەداتە لۆی کەوا ئایا خەڵک دەیبینی یان نا لەو کردەوەی کە دەیکا؟ ئایا خەڵک مەدحی دەکا یان نا؟ ئایا خەڵک لێی ڕازیە یان نا؟ فلا تقصد بعملک سوی وجه اللە تعالی هیچ هیچ مەبەستێکت نەبی لەو کارو کردەوان کە دەیکەی تەنها و تەنها مەبەستت ڕەزامەندی اللە تعالی بی. وعن حذیفە بن قتادە المرعشی. حوذەیفە، حوذەیفەی کوڕی قەتادەی مەرعەشی، ئەویش دیارە یەکە لە زانایان و لە زاهیدەکان، لە بابن مەشهوریشە بەوەی کەوا حەدیثی ڕوایەت دەکرد، بەڵام دەڵێ مەشهور بەوەی کەوا حیث فضل الرعایە علی الروايە، واتە ریعایە و ئەدەب و پەروەردەکردن و تەزکیەی بە پێش ڕیوایەت خستبوو، لەبەرئەوەی بەڕاستی هەرچەندە ئینسان لە ریوایە بەهێز بی، بەڵام ئەگەر تەزکیە و تەربیەی لەگەڵ نەبیتن، بە حەق قەت سوودی لێ وەرناگری. ئەویش چ دەڵێ ڕەحمەتی اللە تەعالای لێ بی دەفەرموێ، الاخلاص استواء افعال العبد فی الظاهر والباطن. یەعنی چی؟ یەعنی هذا القول تطابق سریرە العبد وعلانیته. واتە ئینسان ناو ئاخن و ناو دڵی لەگەڵ عەلانیەت و ئاشکرایەکەی وەکو یەک بی، بحیث لا یکون عمله امام الناس لمدح بحیث لا یکون عمله امام الناس لمدح او ریاء ئەوا نەبی کەوا لە پێش چاوی خەڵکی تاعەت بکاتنەوەی کەوا مەدحی بکەن یان بەس لەوەی خەڵک بیبینی نا بل یستوی ما یظهر منه وما یبطن من خشیة اللە تعالی وطلب رضاه بەڵکو لە ناو دڵ و دەروونی و زاهیرەکەشی هەر ئاوا بی وەکو یەک بی مەبەستەکەش تەنها لە ترسی اللە تعالی و بە مەبەستی بەدەست هینانی ڕەزامەندی اللە تعالی بی. پاشان قەولی ذی النونی هینایتەوە، ذی النونی مەسری کە ناوی ابو الفیض ثوبان بن ابراهیم المصری مەعروفە بە چی؟ ذی النون المصری لە ساڵی 179 هیجری لەدایک بووە و 245 هیجری وەفاتی کردیە. تەبعەن لە سەعیدی میسر لەدایک بووە، ئەویشە ئەویش یەکێکیان لە سەرکردەکانی ئەهلی تەسەوفە. ئیتر زانایەک بووە، ئیتر زۆربەی ئەو ئەقوالانەی کەوا دەربارەی تەزکیە هاتیە کە ئیمامی نەوەوی نەقلی کردیە، حەقەتەن لە ئەو زانایانەی نەقل کردە کەوا مەشهور بن بە ئەوەی کەوا ئیمامی سۆفینە، بەڵام ئیتر هەموو کەسێکیش یؤخذ منه ویترک الا المعصوم، وەک ئەو قاعیدەی ئیمام مالک ڕەحمەتی خوای لێ بی، ئیلا پێغەمبەر صلی اللە علیە وسلم کە مەعسومە لە هەموو خەتەئێک، هەموو قەولەکانی 100% بەبێ تەڕەدود وەردەگیرێ، بەڵام غەیری پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوەی کەوا دەیڵێ پێویستە بە میزانی قورئان و سوننە هەڵیسەنگێنین، ئەوەی کەوا ڕاست و دروستە لێی وەرگرین، ئەوی دیکەش بە ئەدەبەوە لە جێگای خۆی دایدەنێینەوە. بەڵێ دە نونی مەسری چ دەڵێ؟ دەڵێ ثلاث من علامات الاخلاص، سێ شت هەن بریتین لە نیشانەکانی ئەوەی کەوا ئەو کەسە ئیخلاصی هەیە. یەک، استواء المدح والذم من العامە، لای ئەو وەکو یەک بی خەڵک ئایا مەدحی دەکا یان گلەیی لێ دەکا، واتە نە دڵی خۆش بی بۆی کەوا خەڵک مەدحی دەکا، نە دڵیشی توند بی بۆی کەوا گلەیی لێ دەکرێ. کەواتە ئەگەر کەسێک ئەو عەلاماتی لێ هاتە جێ یەک لە عەلاماتکانی ئیخلاصە. دوو، ونسیان رؤیە العمل او الاعمال فی الاعمال، یەعنی چی؟ الا یعجب الانسان بطاعته، مانای ئەوەیە کەوا ئینسان نابی موعجیب بی، سەرسوڕمانی هەبی یاخود کەیفی بەخۆ بێ بەو تاعەتەی کردیتی، او یلتفت الیها بقلبه، یان بە دڵەوە ئاوڕی لێ بدات کەوا کار و کردوێچ گرنگی کردیە، و الا یری لنفسه فضلا او حولا و قوە، بەڵکو وا تەمەشا بکا کەوا بەڕاستی فەزل ئیوی نیە، حەول و قوەت و ئەو ئەنجامدانی کردەوەیە لە هونەر و لە باشی و چاکی خۆی نیە، بل یغیب عن شعوره کونه صاحب فضل، بەڵکو ئەوە لە مێشکی دەربچ کەوا ئەو ساحێبی فەضل بی، و یستحضر دائما ان التوفیق کله من اللە، کەواتە هەر کارەکی چاکت کرد شوکری خوای لەسەر بکە کە خوا تەوفیقی کردی ئەو کردەوە چاکە بکەی نەوەک دڵت پێ ئەوە بی وەکو ئەوە کەئەنەما یانی منەتێکی پێ بکە ئەها من شتێکی چاکم کردیە و بە گەورەی بزانی. ئەوە عەلامەتی دووەم لە عەلاماتی ئیخلاص. عەلامەتی سێیەم، واقتضاء ثواب الاعمال فی الاخرە، اقتضاء ثواب الاعمال فی الاخرە، لە هەموو کردەوە چاکانت تەنها و تەنها مەبەستت ئەوە بی لە ئاخرەت خوای گەورە پاداشت بداتەوە، چاوت لە پاداشتی دونیا نەبی. ئەگەر چاوت لە پاداشت دونیاشە چاوت لەوە بی کە اللە تعالی پێت ببەخشێ نەوەک بەندەکان. یانی بەڕاستی ئەوە نیشان ئەوەش یەک لە عەلاماتەکان کە زۆر زۆر گرنگە کە ئینسانی موسولمان کە دەوێ با بڵێین ئیخلاص لە کارکردەوەکانی هەبی تەنها و تەنها چاوی لە ئەجر و پاداشتی قیامەت بی و ئەگەر لە دونیاش چاوەڕوان بی ئەجر و پاداشت بدرێت تەنها و تەنها لەلایەن اللە تعالی بی سبحانە وتعالی چاوی لە دەستی بەندەکان نەبی. یانی لۆیە لێرەدا بە چاکی دەزانم بە بیر خۆم و بە بیر برایان و خوشکانم بینمەوە کەوا بەڕاستی هەتاوەکو ئەوانەی کەوا حیفظی قورئان دەکەن ئەوانەی سەردی دەکەن ئەمن هەموو جار گوتیتم بەڕاستی شایەنی ئەوەن ئەگەر هەموو دونیا ئیتوبو هەموویان پێشکەش بکەی بەڵێ وە مەشروعیەتیشی هەیە بەڕاستی مەشروعەتیشی هەیە کە لە کاتی خۆی باسمان کردە کەوا جائیزە ئینسان کەسێک هەدیەی چاک چاکی بداتێ لەسەر ئەوەی کەوا لە مسابقاتی قورئانی وە یاخود لە سەردی قورئانی لە اختباری بامن حفظی کامل دەرچووە بەڵێ شایەنی ئەوەیە کەوا تەکریم بکرێ ڕێزی لێ بنرێ بەڵام نابی ئەو کەسە بەخۆی چاوی لێوە بی ئەوە ئێرە مەبەستەکە لێرەیە نابی ئەو کەسە کەوا حیفظی تەواو کردیە سەردی کردیە لە اختبار دەرچوە چاوی لەوەی بی کەوا ئەگەر عومرەشی پێ بدرێ یاخود هەدیەک بە هەر شێوەیەک پێ بدرێ ئەسڵ وایە ئەو چاوی لەوەی نەبی ئەسڵ وایە لە ئەسڵی کردەوەکەی مەبەستی تەنها و تەنها ڕەزامەندی خوای گەورە بی سبحانە وتعالی. بەڵام ئەوەی کەوا لە مقابل هەدیەی دەدرێتێ شایەنە بەڵێ بیدرێتێ بەڵام لەوەی کەوا ئیخلاسەکەی هیچ گرفتێکی لێ دروست نەبی ئیخلاسەکەی هیچ شائیبە و شتێکی ناشرین و نامۆی تێدا دروست نەبی ئەوەی کە بەخۆی ئەسڵ وایە ئەو کەسە چاوی لە هیچ نەبیتن تەنها و تەنها چاوی لە پاداشتی قیامەت بی. وعن فضیل بن عیاض، قەولی فضیلی کوڕی عیاضی هینایتەوە، الامام القدوە عابد الحرمین الشریفین، کە دەڵێ وا مەشهور بووە، تەبعەن فضیلی کوڕی عیاض ڕێگر بووە لە ئەسڵەوە، کەسێکی ڕێگر بووە، قاطع الطریق بووە، بەڵام دەرێ جارێکیان کە دەچی دزی لە ماڵێک بکا گوێی لەو ئایەتەی دەبی، الم یأن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللە، کە گوێی لەو ئایەتەی بەلا ئان بەلا ئانە بەڵێ وەختی هاتیە ئیتر تەوبەی دەکا و لەو تەوبەیەی دەبیتە. عابد الحرمین الشریفین کەوا مەشهور بووە زۆربەی کات بینرایە ڕیشی تەڕ بووە بە فرمێسکانی لە ترسی خوای گەورە. فضیلی کوڕ عیاض چ دەڵێ؟ دەڵێ ترک العمل لأجل الناس ریاء والعمل لأجل الناس شرک والإخلاص أن يعافیک اللە منهما. ئەوجە وەرە لێی دەرچە. بەڕاستی قورسە خوای گەورە سەهلی بکا. ترک العمل لأجل الناس ریاء واز لێ هینان لە کردەوە لەبە خاتری خەڵکی بە تەمای کردەوەی چاک بکەی وازت لێ هینا نەت کرد ئەسڵەن دەڵێ ئەوە ڕیاییە. ئەجە بزانین زانایان کوێن لێکدایتەوە دەڵێ ان التارک للعمل لأجل الناس قد وجد في قلبه شيئا آخر غير الله. لەبەر ئەوەی شتێک یعنی اعتبارێش کە لە دڵی هەبووە غەیری اللە تعالی سبحانه وتعالی لأجله ترك العمل المفترض أن لا يكون في قلبه عند العمل وعند الترك إلا الله فلا يلتفت إلى الناس. ئەسڵ وایە لە ئەنجامدانی کردەوەیەک یان وازهینان لە کردەوەیەک هیچ اعتبارێک لە بۆ خەڵکی نەکەی فقط اللە تعالی سبحانە وتعالی حسابی ئەو بکەی لأجل هذا لما وجد في قلب شيء غير الله صار ترك العمل من أجل الناس رياء. ئەوە لێکدانەوەی یەکەم. لێکدانەوەی دووەم إنه عند صلاته أو فعل العبادة يخشى أن يتحدث الناس أنه مراء ويظنون أنه مرائي فلأجل هذا يترك العمل. بزانێ لێکدانەوەی دووەم دەڵێ لەو عیبادتەی کە دەیکا لەوەی دەترسێ خەڵک پێی برێن ئەوە ڕیایی دەکا. لەوەی دەترسێن یانی ئێستا ئەو خەمی خۆی نییە خەمی وەیتی خەڵک گومانی خراپی پێ ببات لەوەی دەترسێ خەڵک گومانی خراپی پێ بباتن صار ترك العمل ئەویش طبعا لەبەر ئەوەی کەوا فلأجل هذا يترك العمل فالالتفات إلى الناس لمثل هذا رياء. بەس ئاوڕدانەوەی دڵ لە کاتی طاعەت بەڕاستی ڕیایە یعنی سبحان الله ئەمن با بڵێن تەجروبەی خۆم دەگێڕمەوە. هە بە فعلی بەسەرم هاتی مەسەن جاری وایە خوای گەورە سەهلی دەکات بۆ جومعەیە خۆ هەمان دەزانین کەوا جومعان زوو بچی لە بە خوتبەی چەند خێرە وەنیە پێغەمبەر صلی اللە علیە وسلم باسی کردیە وە سوننەتی ئەسحابیش وا بوو خوایان لێ ڕازی بی کەوا کە دەچێ وێندەرێ لۆ خۆت نوێژی بکەی هەتا ئیمام دەستە سەر یان خەتیب دەستە سەر مینبەر نوێژی بکەی سوننەت بووە. وە خاستەن کەسێک کە بتەوێ مەسەلەن مڕاجەعەی لە خۆت بکەیەوە باشترین شتە تەبعەن باشترین مڕاجەعە لە چێن دەرێ ناو نوێژە ئێ ئەوە خوای گەورە تەوفیقی کردم لۆ خۆم زوو چمە نوێژێ ئەو نوێژی ئەو جومعەیەی دەمەوێ لۆ خۆم سوننەتەکان بکەم دەمەوێ لۆ خۆم مڕاجەعەکی باش بکەمەوە سوننەتەکەش تەتبیق دەکەم کورە وەڵاهی تووشی مشکلە دێ یانی لە دڵەوە جا باشە ئەو خەڵکە تەبی یانی چت پێ بڵێن ئێستا تۆ تەبعەن بە عام معلومەوە نیە خەڵک بە عام دانیشتێ ئەو جای قورئانی دەخینێ ئەوەی سەلەوات لێدا ئەوەی بە هەر شێوە کەم وایە نوێژی بکا بەڕاستی دێتن دوو ڕکات دەکا و دادەنیشی وەنیە ئێ تو هەر هەستە و دانیشە و هەستە و دانیشە واللهی لە ناو داخلی خۆم توش ئەو ئیشکالە بوو دەبی یعنی خەڵک بە بەڕیا تێم نەگا بە ئەوە تێم نەگا باشە چ بکەم یعنی دابنیشم واز بینم ئێ لۆ ئەو کاتە زێڕینە لە دەست خۆم بدەم نادەبی مجاهدەی نەفس خۆت بکەی بەخۆی عادەتەن وەکو عولەما دەڵێ باشترین شت باشترین شت کە ئەو وەسوەسەت لۆ دروست بوو تەبعەن ئەوسا شەیتان زۆر ئیشی لەسەر دەکات باشترین شت تاوەکو بتوانی ئیخلاص بەدەست بینی لە کاتی هەموو تاعەت و عیبادەتێک وابزانێ لە قەبرستانی ئەو باشترین عیلاجە وابزان لە قەبرستانی ئەرێ حساب لۆ مردی دەکرێ حسابی لۆ ناکرێ ئەخۆ ناو قەبرستانی هەمووی قەبرە کاکە هیچ ئاگای لە تۆ نییە لە هەموو تاعەت و عیبادەتێک وا حساب کات و ناو قەبرستانی ئیتر لەبە خەڵکی واز لێهینان لە عیبادەت دەفەرمی ئەوە ڕیایە و طبعا أو بودو لێکدانەوەی والأمر سهل في كلا التفسيرين لأن المفترض للمتعبد أن يقبل على الله تركا وفعلا لله وحده. کەواتە حەلەکەی چییە؟ ئەسڵ وایە ئەو کەسێک کە دەوێ عیبادەت بکا ڕوو لە خوا بێ سبحانه وتعالى وزە تركا وفعلا کردەوەیەک دەیکەم لە بۆ خوا دەیکەم نایکەم لەبەرئەوەی خوای گەورە پێی ناخۆشە بیکەم نایکەم خلاص ولا يلتفت الى الخلق ئاوڕ نەداتەوە لە خەڵکی مەقسەد لە ئاوڕدانەوەی دڵ لكن ليس معنى هذا ان يبادر بفعل المستحبات بين الخلق بەڵام معنای ئەوەش نییە وەڵا تو بە حەیاتی دوو ڕکەعە سوننەت ناکەی ئەگەر لە ماڵێنی بەس لە پێش چاوی خەڵکی هەڵدەستیەوە دوو نییە چار نییە شەش نییە ئێ چ بووە کاک ئەسڵ وایە ئەسڵ وایە بەخۆی دوو دیوان هەیە بەڕاستی لە قیامەتێ کە بە ئیزنی خوای گەورە هەموومان دەیگەینێ دوو دیوان هەیە لە بۆ کردەوەکانمان دیوانێکی عەلانیە دیوانێکی سڕی دیوانە سڕیەکە زۆر مهمتر لە دیوانە عەلانیەکەی طبعا ئەو بەنسبەت تاعەت و عیباداتەکان. هەتا بکرێت تاعەتت هەتا بکرێت تاعەت و عیبادەتت لە دیوانە سڕیەکەی بی. بەڵام هەندە هەندە عیبادەت شەیە دەکرێت سڕی بی کاکە. ئێ کاکە من ئەم دەمەوێ ئەو دەرسەی شەرح کەم. ئێ باشە کو سڕی بی یانی لە بۆ چێ باس بکەم ئەمن ئەگەر ئەگەر تەسویر نەکرێ و تەزیین نەکرێ و خەڵکێک گوێ لێ ڕانەگری. دەکرێ بچم لە خۆم لە بەینی چار دیواران نە تەسجیل بکەم نە تەسویر بکەم نە تەلبەک دابنیشی دەکرێ؟ ئێ ناکرێ کاکە دەمینێ تۆ موجاهەدەی نەفست بکە لەو کاتانەی کەوا خەڵک هاتێ گوێت لێ ڕادەگری. باشە نوێژێ جەماعەتە لەسەر پیاوان کە مەعلومی جەنابتانە چەند ڕەئیەکەیە قەناعەتی من ئەوەی واجبە نوێژی جەماعەت لە ئەنجامدانیشی لە مزگەفت لەسەر پیاوان واجبە مەگەر موبەڕیرەکت هەبی مەگەر عوزرەکت هەبی. باشە دەکرێ من نوێژی جەماعەت تەرک کەم وەڵا نەخۆ توشی ڕیایی بێم؟ نا ئەسڵەن ئەوە ڕیاییە ئەسڵەن ئەوە ڕیاییە وازحە برایان کەواتە هەتا بکرێ هەتا بکرێ بە تایبەتی مستەحەبەکان مستەحەبەکان بشارەوە بەڵام وەکو ئەو نمونە ئێستا هینامەوە کاکە جومعەیە ئێ خۆ ناچم جومعە ئەسڵەکەی وایە تو زوو لە مزگەفتێ بی و لەوێن دەرێ سونەتەکان بکەی بڵێم وەڵا لە بە خاتری خەڵکی ناچمە وێن دەرێ لۆ خۆم لە ماڵێ نوێژەکان دەکەم وەڵاهی ئەوە خلافی سوننەت ئەوە ڕیاییە کەواتە هەتا بکرێ موستەحەبەکانی دیکە بەس وەڵا شەو نوێژ مەڕۆ لە مزگەفتێ بکە شەو نوێژ ئەگەر بە خۆشت کلیل مزگەفتێ لەکن بوو مەڕۆ لە مزگەفتێ بکە شەو نوێژی لە ماڵی خۆت بکە هەتا دەکرێ کەس ڕۆژی سوننەت بە ڕۆژی بیشارەوە هەتا دەکرێ سەدەقە دەکەی هەتا دەکرێ دەستە ڕاست و دەست سەبک و حەدەکەیاتە بیشارەوە بیشارەوە، بەڵام ئەوانەی کەوا مەجالی تێدا نیە ئەوا دەبی بە ئاشکرا ئەنجام بدرێ و کە بە ئاشکراش ئەنجام دەدرێ وەکو گۆتمان بەڕاستی موجاهەدەی دەوێ لە بەینی خۆت و خوا سبحانە وتعالی. هەرچەندە لە مەوزوعەکەش بڕێک ئەوە دەبین بەڵام ئیستشهاد بەوەی دەکەین ئەو قەولەکی ئەبو ئیسحاق حوەینی ڕەحمەتی خوای لێ بی کاتێک کە لێی دەپرسنەوە چەند ساڵێک پێش ئێستا تازە وەسایلی ئیعلام ئەوها زۆر پەرت و بڵاو بوو ئەو فەضائیات و ئەو بابەتانە لێی دەپرسن دەڵێن یا شێخ ئەو کو دەبینی ئەو ئەو وەسائیلانە لە بۆ دەعوەی؟ دەڵێ لە بۆ ئەو کەسانی کە دەعوەیان لەگەڵ دەکرێ شتەکی زۆر زۆر باش ئەو دەعوەیە دەگاتە هەموو جێگایەک الحمدللە زۆر زۆر باش یعنی فعلا تو لێرە دانیشتی فلان فلان عالم فلان عالم هەموو الحمدللە هەمووی ئاسانە دەگات بەدەست بەڵام دەبێت لە خودی داعیەکەی خودی عالمەکەی مصیبەتە کو إن تبدوا الصدقات فنعما هي وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم. ئەو ئیستشهاد بەو ئایەتەی دەکا. بەڕاستی ئەگەر ئەگەر بتوانی بە شاراوایی بیکردەوەکە زۆر باشترە بەڵام ئەتو دەعوەیە ئەوە ناتوانی بە شارەوەی بیکەی بەڵام لەو حاڵەتەی دەبی زۆر ئاگات لە نیەتی خۆت بی زۆر یعنی مجاهدەی زیاتر دەوێت ئەتو کا دوور کە ئەژ شەو نوێژی لە ماڵێ دەکەی کەس ئاگای لێ نییە ئیخلاسەکە زۆر ئاسانترە کا کاتێکەوە وەکو وتمان لە مزگەفتێ دوور کات نوێژ پێویستە بکەی پێویستە مجاهدەی نەفس خۆت زیاتر بکەی بەڕاستی ئەویت کەش طبعا ترك العمل لأجل الناس رياء والعمل لأجل الناس شرك هەر خەتەرە زۆر بەڕاستی هەر ئەسڵەن هیچ نیەتەکی نەبی بەس لەبۆ خەڵکی ئیش بکاتن ئەوە هەر شیرکە ئیخلاصی ئەوەیە ان یعافیک اللە منهما ئیخلاص ئەوەیە کەوا لە هۆر دوولایەن معافات بی خوای گەورە بە سەلامەت دەرت بینی طبعا دوعاش زۆر زۆر مهمە بەڕاستی اللهم إني أعوذ بك أن أشرك شيئا أعلم وأستغفرك لما لا أعلم والله خوای گەورە ئیخلاص پێ نەبەخشی زۆر زۆر زەحمەتە. وعن سهل التستری، سهل التستری ئەویش لە ساڵ 273 هجری وەفاتی کردە، خەڵکی ئێران بۆ طبعا. دەڵێ نظر الأكياس في تفسير الإخلاص فلم يجدوا غير هذا. نظر الأكياس جمع كيسة، كيس يعني کەسی زیرەک. کەسە زیرەکەکان، کەسە عاقڵەکان، بیرمەندەکان تەمەشایان کردیە چ تەفسیرێک لە بۆ ئیخلاص ببیننەوە، فلم یجدوا غیر هذا، هیچیان نەدیتەوە غەیری ئەوە نەبی، ان تکون حرکته و سکونه، حرکته کە حەرەکەی دەکا کاتێک کەوا ساکن دەبی ڕادەوەستی، فی سره و علانیته، کاتێک کەوا بە تەنهایە، کاتێک کەوا لەناو خەڵکیە، حەرەکە کردن و ڕاوەستانی. فی سره وعلانیته للە تعالی وحده، هەموو ڕاوەستان و حەرەکەی بە تەنها بی یان ناو خەڵکی بی هەمووی لە بۆ خوا بی سبحانە وتعالی، لا یمازجه شیء، هیچ شتێکەی تێکەڵاو نەبی، لا نفس ولا هوی ولا دنیا، نە نەفسی. نە هەوا و ئارەزووی نە دونیاش هیچ هیچی تێکەڵاو نەبێ. دیسانیش دەڵێن وەڵاهی پیاوی دەوێ خوای گەورە بمانکاتە ئەو پیاوە. وعن السری السقطی ئەویشیان طبعا یەکێکە لە عولەمایەکان کە مەشهورە بە وەریع و بە زوهد لە قەرنی سێیەمی هیجری ژیایە تەلەبەی مەعروفی کەرخیە دەڵێ لا تعمل للناس شيئا ولا تترك لهم شيئا لا تعمل للناس شيئا ئەوە مەعلومە هیچ شتێک مەکە لە بۆ خەڵکی ولا تترک لهم شيئا أي لا تترك فعل الخير والعبادة خوفا من أن يقال عنك مرائي عەینی وەچی ئەو ئەوەی باسمان کرد کەواتە نە لە بۆ خەڵکی ئیش بکە نە لە بە خاتری خەڵکیش واز لە ئیشەک بینە وەڵاهی نەخۆ خەڵک پێم برێن ئەوە ڕیاییە نا پێ لە زەرجی خۆت بنێ وابزانە کەس ناتبینی ولا تعطي لهم شيئا ولا تعطي لهم شيئا يعني الأعمال الصالحة لە کردەوەی چاک سەخاوەت مەکە بە کردەوەی چاک کردەوەی چاک دەهاتتە پێش وازی لێ دێین با فلانە کەس بیکا. سەخاوەت لە ماڵی دونیا دەکرێ ها ئاگادار بین بەس سەخاوەت بە عەمەلی ساڵح ناکرێ مەوقیفەکە هاتتە پێش پێویستە مسابەقەی بکەین چیهامان زووتر صفی یەکەم وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمی لو يعلم الناس ما في النداء والصف الأول ثم لم يجدوا إلا أن يستهموا عليه لاستهموا عليه. حاصل وایە یانی ئەو مەوقفانە هەموومان دیتمان لە لە مزگەفتێ مەسەلەن دەبین سەف یەکەم کە لێ نەکەی خۆ ئەسڵ وایە کە ئەتوو زوو دەچی زوو بچە پێشەوە ڕابوەستی بەس جاری وایە کە دەچی کە لێ نەگمایتەوە دوو کەس خەریکن لەگەیەک دەگەن ئەسڵ وایە تو زوو خۆت بە پێش بێخی سەخاوەت بۆی نەکەی نانا فەرموو ئەتوو بڕۆ کورە کوو سەخاوەت بێکم برام دەزانی چ خێرێک لەوەی هەیە کەواتە ئەسڵ وایە، ئەسڵ وایە، بەڕاستی وەکو دەڵێ جمهوری فوقەها ڕەئیان وایە ئیثارکردن لەوەی کەوا تاعەتێک هاتتە پێش ئیثاری بکەی بە خۆت نەیکەی بڵێ فڵانە کەس ئەتوو بیکە مەکروهە مەکروهە نابی بیکەی ولا تعطی للناس شیئا بە هیچ شێوەیەک نابی هیچ تاعەت و عیبادەتێک ئەگەر خوای گەورە لە تو ڕەخساندیە نابی بیدەیە کەس نابی بیدەیە کەس. ولا تکشف لهم شیئا ولا تکشف لهم شیئا لە تاعەت و عیباداتەکانیشت ئەوەی کە کردیت و خوای گەورە مۆفەقی کردی بە سڕی کردیتت ولا تکشف لهم شیئا لێی گەڕێ با هەر لە دیوانی سڕ بمینێتەوە چونکە وەکو وتمان ئەو دیوانە زۆر زۆر بە قیمەتترە لە دیوانی عەلانیە. پاشان وعن القشیری قال اقل الصدق اقل الصدق کەمترین مەرتەبەی ڕاستگۆیی چییە؟ تەبعەن صدق و اخلاص زۆر لەگە یەکتری باس دەکرێ ئێستا هەندێک ڕوونتر دەبیتەوە. اقل الصدق کەمترین ادنی حەدی صدق چییە؟ استواء السر والعلانیە استواء السر والعلانیە نهێنی و ئاشکرات وەکو یەک بی ئەوە کەمترین مەرتەبەی ڕاستگۆییە. دەڵێ عولەما و حوکەما ئەمسالی با بڵێین یەزیدی کوڕی حارث و قوشەیری و ئەوانە دەڵێ کە باس لە حاڵی عەبد دەکەن لە بەینی زاهیر و باتن دەبی کوبی لە بەینی سێ مەرتەبەیە یەکەمیان الفضل الفضل کووە یعنی مەرتەبەیش چاکە أن تكون السريرة أو الباطن أفضل من العلانية والظاهر مەرتەبەی یەکەم فەزلە بەڕاستی خوای گەورە پێمان بەخش نهێنیت باشتر بی لە ئاشکرات نهێنیت باشتر بی دڵت باشتر بی لە کردەوە زاهیرەکان کە دەیکەی نهێنی بە تەنهاییت باشتر بی لەوەی ناو خەڵکی دەیکەی العدل أن تستوي السريرة والعلانية ويتطابق الظاهر والباطن عدالتەکە لەوەیدایە کەوا ظاهر و باطن وەکو یەک بی ئەوە عدالت ئەوە أقل مراتب صدقە الجور أو العدوان أن تكون العلانية أفضل من السريرة سبحان اللە ئەوە عدوانە ئەوە زوڵمە ئەگەر ظاهرت باشتر بی لە باطن زوڵمە زوڵم هەندێک لە علماء دەڵێن ئەوە نیفاقە ئەسڵەن ئەوە نیفاقە نیفاقە ظاهرت باشتر بی لە باطن لە نهێنیت کەسێک بی و لە عالانیەتیش کەسێکیت کە بی یەک کەس بە یەک کەس بە عەلە الأقل عەدالەتت هەبی ظاهر و باطن وەکو یەک بی ئەدی ئەگەر باطن باشتر بی لە ظاهر ئەوە صادقە بەڕاستی ئەوە صاحب فضلە ئەدی ئەگەر ئەوی دیکە بوو والعیاذ بالله ئەوە عدوانە وەک گوتمە هەندێک لە علماء دەڵێن بەڕاستی ئەوە نیفاقە. وعن الحارث المحاسبی ئەویشیان لە ساڵی 170 هیجری لە بەسڕە لەدایک بووە و لە 243 لە بەغدا وەفات دەکا دەڵێ ئەو چ دەڵێ؟ قال الصادق. هو الذي لا يبالي. تەمەشاکەن وەڵاهی ئەقوالەکان یەعنی شایانی ئەوەنە بەڕاستی بە ئاوی زێڕ بنووسرێنەوە. الصادق هو الذي لا يبالي، پێی مهیم نییە کەسی صادق و مخلص، لا يبالي لو خرج كل قدر له في قلوب الخلق من أجل إصلاح قلبه. سبحان الله، یەعنی هیچ پێی مهیم نییە ئەگەر هیچ قەدر و قیمەتی لە ناو دڵ و دەروونی خەڵکی نەمینێ، مهیم ئەو دڵەکەی چاک بی لەگە خوا سبحانە وتعالی پێی مهیم نیە. یەعنی ئەتوو وەرە نەک هەموو خەڵک، نەک هەموو خەڵک، ئەوەی کە خۆشت دەوێ، ئەوەی کە پێت مهیمە، توو ئەو خوایە کاتێک کە لۆت بگێڕنەوە فڵانە کەس کە ئەتوو پێت مهیمە تەقیمی وی، بڵێن وەڵا فڵانە کەس گۆتی دەربارەی توو گۆتیان باش نیە، نەزڕم باش نیە بەرامبەر، چ خەفەتەکی لێ دەخۆی؟ ئێ نابی خەفەتی لێ بخۆی پێی مهیم نەبی نا نابی پێی مهیم بی هەموو خەڵک هیچ قەدر و قیمەت لەناو دڵ و دەروونی هیچ خەڵکەکی نەمینێ هیچ قیمەتت نە یعنی حسابی لۆ نەکەی حساب. ئه ولا يحب اطلاع الناس على مثاقيل الذر من حسن عمله. و هەروها پێی خۆش نەبی پێی خۆش نەبی پێی خۆش نەبی کەوا بە قەدەر میسقالە زەڕڕەیەکیش ئەگەر کردەوەی چاکت بە تەنها هەیە خەڵک بیزانی پێت خۆش نەبی. جاری وایە شەیتانی لەعین ئەوە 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 شەوە هەستایەوە دوور خوای گەورە تەوفیقی کردی دوور کە ئاشەو نوێژی دەکەی سبحان اللە واز لێ ناینی وەڵاهی ئێستا ئەگەر خەڵک بیزانیبا یان فڵانە کەس کە پێی مهمە بیزانیبا ئێستا من لە شەو نوێژیمە. ئێ کوڕە لۆ وازم لێ ناینی هەی شەیتان هەی بەلەعنەت بی نەفسیش لەگەڵی دەڕوا یان خۆ ئەو خەتەرانە بەسەرت دادێ ئەسڵ وا لەگەری نەڕۆی یەکسەر اعوذ بالله من الشیطان الرجیم اعوذ بالله من الشیطان الرجیم. باش پێت خۆش نەبی بە فعلی یعنی تو حسابەکە لەسەر محەبەتە هە پێت خۆش نەبی پێ پێت مهیم نەبی کەوا خەڵک بزانی ئەت کردەوەی چاک تێ ولا یکرە اطلاع الناس علی السیء من عمله وە پێشی ناخۆش نەبی کە ئەو کردەوەی خراپ هەیە گوناحی هەیە خەڵک بزانن پێی ناخۆش نەبی فإن کراهته لذلک دلیل علی انه یحب الزیادە عندهم ئەگەر پێی ناخۆش بی خەڵکی بزانن ئەو گوناهێکی هەیە ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی ئەو دیارە چاوەڕێی ئەوەیە زیاتر مەقامی بەرز بیت لەناو خەڵکی، ولیس هذا من اخلاق الصدیقین، ئەوەش بەڕاستی لە خووڕەوشتی کەسانێکی ڕاستگۆ نییە. ئەوجا هەتا ئێرە کەوا فعلا مەسەلەن پێی خۆش نەبی خەڵک کردەوە چاکانی بزانی زۆر زۆر تەوا، بەڵام ئێرە ابن القیم تەوزیحەکی لەسەردا تەوزیح ئینسانێک گوناحبارە گوناه و تاوانی هەیە یەعنی ئەتوو مهیمترین ئیعتبار لە لای توو کە دەیکەی چیە؟ خوا پێی زانیە ئەوە مهیمەکەی لای توو ئەوە مهیمەکەی لای توو کە خوا پێی زانیە پێت ناخۆش نەبێ کە خەڵک بیزانی پێت ناخۆش نەبی. ئەوجەوە لێرە دەڵێ ئەگەر پێی ناخۆش بوو ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی کەوا بەڕاستیەوە لە ئەخلاقی صدیقین نیە. ابن القیم دەڵێ أن كراهية الإنسان لاطلاع الناس على مساوئ قد تكون أمرا جبليا طبيعيا. دەڵێ مەسئەلەی ئەوەی کەوا پێت ناخۆش بی خەڵک بە گوناه و کەم و کورتی تو بزانی ئەمرێکی وەکو قەزێکی جبلی و طبیعی هەموو کەسێک ئەوها ئەوها طبعمان وایە مثل كراهية المرض لە بۆ نمونە ئێ کەس پێی خۆش نیە نەخۆش بی ئەویش وەکوی وقد تكون محمودە زانی لێرە ئەو ئیستدراکە زۆر مهمە وقد تكون محمودە بەڵام جاری وا هەیە شتێکی باشە کە ئەتو پێت خۆش نەبی خەڵک گوناه و تاوانی تۆ بزانین لۆ لئلا يقتدي الجهال بالمعصية بە تایبەتی ئەتو گەر قدوەک بی بەڕاستی بە تایبەتی گەر ئەتو قدوەک بی خەڵک بزان ئەتو گوناح دەکەی کەسانێکی جاهیل اقتدات پێ دەکەن دەڵێن کاکە ئەو وا دەکات ئەمن چمە یانی لەو ڕوانگەی هەوڵ بدە ستری بکە لەو ڕوانگەی هەوڵ بدە ستری بکە أو يسقط الاقتداء بالخير یان ئەوەتا لەو ڕوانگەی کە ئەتوە تاکو ئێستا خەڵکێک بە ئەهلی خەیر ئەتوی ناسیە با ئەو قدوەیە لە پێشچاوی نەشچێ. مەبەستت ئەوەیە لۆیە دەیشاری و با ئەو قدوەیە لە پێشچاوی نەشچێ لۆیە دەڵێ فلا تنافی الصدق بل تدل علیه احیانا لەو حاڵەتەی ئەگەر بەو نیەتەی گوناهەکەی خۆی بشاریتەوە تاوەکو کەسانێکی جاهیل ئیقتدای پێ نەکەن یان وەکو قدوەیەکی خەیر لە پێشچاوی خەڵکی نەکەوی لەو حاڵەتەی دەڵێ لەگەڵ صدق و ئیخلاص تێک ناگیرێ. بەڵکو تدل علیه احیانا، بەڵکو ئەو شاردنەوەی بەڵگەیە لەسەر ئیخلاسەکەی، کەواتە لەبۆ خۆی نییە، هەن لێرەش دەبی تەوزیح بکەین، لەبۆ خۆی نییە، نا مەقسەدی ئەوە نییە کەوا لە پێش چاوی خەڵکی بکەوی وەکو شەخس وەکو عەبدوڵڵا، نا مەقسەدی ئەوە نییە با سەتی وەچی من بکەوی لە پێش چاوی خەڵکی، مەقسەدی ئەوەیە ئەو عەبدوڵڵایە ناسرایە کەوا ئیقتدای پێ دەکرێ لە خەیر، مەقسەدم ئەوەیە دەبی ئەوە لەگە نەفسی خۆی یەکلای بکاتەوە لێ دەیشاریتەوە تاوەکو قودوەی خەیر لەناو خەڵکی نەکەوی لەکەدار نەبی، کەواتە ئینسان دەبی ئاگاداری ئەو شتانە بی. وعن غیره لە غەیری ئەوە ئەویش چ دەڵێ، اذا طلبت اللە تعالی بالصدق ئەگەر بە تەواوەتی داوا لە اللە تعالی بکەی واتە بەو شێوەی عیبادەتی بکەی بالصدق زۆر بە ڕاستگۆی زۆر بە ئیخلاسەوە بیپەرستی، اعطاک اللە مرآة رب العالمین مرآة و ئاوێنەیەکت پێ دەبەخشی تبصر فیها کل شیء من عجائب الدنیا والآخرە فیراسەت پێ دەبەخشی، فیراسەت ئاوێنەیەکت پێ دەبەخشی هەموو شتێک لە شتە شاراوەکان و سەرسوڕهێنەرەکانی دنیا و قیامەت وات لێ دێ دەبینی دەبینی. تەوان ئەو عیبارەتە وەکو حیکمەیەکە بەڕاستی کەوا ئەهلی عیرفان باس دەکەن لە دەڵێن قەولی محەمەدی کوڕی سەعیدی مەڕوزیە معناها ان الصدق مع الله يورث نورا وبصيرة کابرای سادق بی لەگەڵ خوا ئیخلاصی هەبی نور و بصیرە، بصیرە چاوی دڵە یەعنی چاوی دڵی هەندە ڕۆشن دەبی، یفرق بهما العبد بین الحق والباطل فورقانێک پێ دەبەخشی نورێک پێ دەبەخشی حەق و باتل لێک جیا دەکاتەوە، ویرا حقائق الامور وعجائب الملکوت حەقەتی شتەکان دەبینی سبحان اللە. نوری بەسیرە وەک گۆتمان ئەو ئەوەیە کەوا باڵێ چاوی دڵ بەهێز دەبیتن حەقەتەکان وەک خۆی دەبینی تەبعەن ئیستناد لەسەر ئەو ئایەتەش دەکرێت ان تتقوا اللە یجعل لکم فرقانا لێ بەڕاستی ئەقوالی عولەما زۆربەی مستنبطە لە قورئان لە سوننە ان تتقوا اللە ئەگەر تەقوای اللە تعالی بکەن بە ئیخلاصەوە یجعل لکم فرقانا خوای گەورە فورقانێکتان پێ نورێک کەوا بەڕاستی حەق و باتل لێک جیا دەکەنەوە. ئەخیر شت کە باسی بکەین مراتب الصدق مع اللە مراتب الصدق مع اللە چەند مەرتەبەیەک هەیە لە ئەوەی کەوا چەند سادقی لەگەڵ اللە تعالی. یەکەم صدق النیە صدق النیە، دووەم صدق اللسان، سێیەم صدق العمل. پێویستە ئەو کەسەی کە دەوێت صادق بی ئەو سێ صدقەی هەبی. صدق النیە الا یرید العبد بأقواله وافعاله الا وجه اللە تعالی. لە هەموو کار و کردەوەیەکی مەبەستی تەنها اللە بی ئەوە لە نیەت. صدق اللسان لە زمانیش ڕاستگۆ بی، مطابقە القول للواقع ولما فی السریر، ئەو قسەی کە دەیکا هەم مطابق بی لەگەڵ ئەو واقعەی کەوا ئەو باسی دەکا، هەم مطابق بی کەوا لە ناو دڵیشی چ هەیە ئەوەی باس کا، لە ناو دڵیشی چ هەیە ئەوەی باس بکا. کەواتە صدق اللسان ئەو قەولەی کە باسی دەکا، ئەو قسەی کە باسی دەکا مطابقی لەگەڵ ئەو واقعەی کەوا باسی دەکا، مطابقیش بی لە ناو دڵیتی. یەعنی وەکو کامەیانە لە عولەما دەڵێ وغیر تقی یامر الناس بالتقی طبیب یداوی والطبیب علیل. کەسێک غەیرە متەقیە فەرمان بە خەڵکی دەکات تەقوا بکەن، وەکو دکتۆرێک بەخۆی دەوێت عیلاجی خەڵکی بکات بەخۆی نەخۆشە، کەواتە دەبی بەخۆی لە دڵەوە ئەو قسەی کە دەیکات لە ناو دڵی مطابق بی لەگەڵ ئەو واقعەش کەوا ئەو دەوێت باس بکا، ئەوە صدق اللسانە. صدق العمل الاستقامة والثبات، ئیستقامەت هەبی لەسەر کردەوە چاکەکان، خۆڕاگر بی، وبذل الجهد، وبذل الجهد، بەڕاستی صدق لێرە بەدیارە، وبذل الجهد فی طاعة اللە بلا تکاسل، ئەوەی لە تاقەتتدا هەیە تەمبەڵی مەکە، ئەوەی لە جوهدتدا هەیە بیبەخشە بەڕاستی لە تاعەتی خوای گەورە سبحانە وتعالی، ئەوە صادقیە، ئەوە صادقیە. دەتوانی شەو نوێژ بکەی نایکەی صادق نی، صادق نی، صادق دەتوانی بیکەی کە نایکەی صادق نی، دەتوانی سەدەقەی بکەی کە نایکەی صادق نی لە عەمەلت لەگە خوای گەورە سبحانە وتعالی. کەواتە لە نیەت، لە لیسان، لە عەمەل، یا رب العالمین خوای گەورە ئەو صدقەمان پێ ببەخشی. وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا الحمد لله رب العالمین.